ئەو گۆرانیە گۆرانی مامۆسای خۆشەویست برای خۆشەویستم مامۆسا شاخەوان ئەحمەدی لێرە و ڕێز و حرمەتم هەیە بۆی لەسەر داواکاری کاکە مادەی حەبوخەندە پێشکەش بینەران و بیسەرانی یەکەنی وەدارین جێگە ڕەزامەندیتان بێت تایبەت پێشکەشتان دەکەین. بەهار دووبارە نم نمەباری چک چک لە گۆنایەموویە دیاری جا چۆن نەگیرێ مەشین و زاری هەر ئەو بارانە بوو بە یادگاری فەڵان چەرخەکان نەسازا لە نۆ ڕۆژگارمان بوو بە شین و ڕۆڕۆ فەڵا گەورەکان دەگرین بە ماتام فەڵاک ببارە بارانێ لە خام فەڵاک ببارە بارانێ لە خام فەڵاک ببارە بارانێ لە خام. بژی مامۆستا هەڤاڵ. هەر خۆمەزانم بتلاوێنمەوە شکاتی لەشێ بڕاوێنمەوە شکاتی لەشێ زمانی سەختە شکاتی لەشێ زمانی سەختە زوو سەر ڕێژی کرد مەرگی ناوەختە گیانم بە فیدای شاری بێدەنگت ڕۆحم بە قوربان مەزار و سەنگت نەمزانی ڕۆژێ ئەبی بەداخم وشک و زەردەبی ئەڕێی لە باخم وشک و زەردەبی ئەڕێی لە باخم وشک و زەردەبی ئەڕێی لە باخم. بژی مامۆستا هەڤاڵ. تایبەت بۆ مانگەشەو فیلم تایبەت برادەرانی ئیرانپور سدابەرداری سروش تاپ موزیک ئاگرین موزیک و گیتار موزیک پێشکەشی ئەکرێت. بۆ باوکەباران گیان. کە بیرت دەکەم خەو لێم ناکەوێ بە شاو و بە ڕۆژ دڵم ناسرەوێ بە یادت سەرجان لاوانی وڵات بە سۆزە گریان بۆ بەرزی باڵا با من بناڵێم لە ڕووی کفن تۆش سەر مەزارەکان بگرم بە باوەش با. لە ژێر خاک فەڵات لە جوانی نرا لە ژێر خاک. بۆ مەسلح ڕوخەندە تایبەت. گیانم فڵان چەرخەکات فەڵەک چەرخەکە ناسازە لە نۆ ڕۆژگارمان بوو بە شین و ڕۆڕۆ فەڵاک هەورەکە ئەگرین بەماتەم ئاخ فەڵاک هەورەکەت ئەگری بەماتەم فەڵک ببارە ئاخ فەڵک ببارە بارانێ لە خەم فەڵک ببارە بارانێ لە خەم فەڵاک چەرخەکان ناسازا لە نۆ ڕۆژگارمان بوو بە شین و ڕۆڕۆ فەڵا گەورەکە دەگرین بە ماتەم فەڵاک ببارە بەلانێ لە خەم فەڵاک ببارە بارانێ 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 لە خەم. پێشکەشتان بێت، پێشکەشتان بێت.